زۆر سواز بە پرسیارەکەتان بەڕاستی جێگەی خۆیەتی خەڵکی کوردستان بەگشتی ئەو پرسیارەی لێ بکری ئاخۆ ئەم ململانەی نێوان حزبەکان تا چەند سوودی بە بارودۆخی ئەم ڕێی کوردستان هەیە. دیارە بەگشتی من پێم وایە ئەمە سەرەڕای ئەوە عەرەب بەڵێ کەلمەت و حەقی ڕادباتڵ بالفعل وایە ئەبێ سەرۆک بەرزانی ئیتر و نەک هەر سەرۆک بەرزانی هەر کەسێکتری لە شوێنیش ئەو بێ ئەبێ تەهدیدی سەلاحیەتی بکرێ و حکومداری لە کوردستانە بەگشتی قانونی بۆ دامنرێت، دەستوری بۆ دامنرێت، مؤسساتی بۆ دامنرێت. ئیتر بەسە دوای ئەوەندە ساڵ ئێمە قسە بکەین بڵێن وڵای تر تازە لە ئەوڵەگەڕێنەوە چۆن سەرۆک دابنین و چەندێ زیادەی بۆ بکەین و چەند دوای هەم کەوتە سەر ململانی حزبەکان و دوای بکەین سەر ئاشتەوایی کۆمەڵایەتی خەڵکی کوردستان. ئەمە زۆر خراپ و کاریگەری زۆر خراپی هەیە. من پرسیارێک لە هەموو سەرۆک حزب و لە هەموو سەرۆک لیستەکانەکەم ماوەی چەند مانگێکە خەڵکی کوردستان ئەناڵێ بە هەموو قەیرانەکانەوە، خەیرانی نەبوونی موچە، خەیرانی نەبوونی بنزین، خەیرانی کارەبا، ئیتر خەیرانی سرەگرتن بۆ هەموو شتێک لەم وڵاتە. بۆ کەس ناهاتە جواب، بۆ کەس ئەم قاڵەقاڵەی نەکرد، بۆ کەس مزایدەی نەکرد لەسەر یەکتری، بۆ کەس ناهاتە جواب لەسەرەوەی ئەم خەڵکە پارەی نییە، ئەم خەڵکە کارەبای نییە، ئاوی نییە، بە هەموو شێوەیەک زەلیل ئەکرێ، فەرمانبەرە زەلیل ئەکرێت بەرامبەر بە مناڵی، بەرامبەر بە هاوسی، بەرامبەر بە خەڵک، بەرامبەر بەم جێژنەکە تایەتی بۆ کەسە لەسەرەوە ناکە. بەڵام لەسەر پۆستێکی حکومی لەبەرەوەی ململانی نێوان خۆیانی تایە، پەرژەوەندی خۆیانی تایە، ئەم هەراوریا ئەکرێت و عەرەب بەڵێ کەلمەت حەقی ڕادیۆ ها باتڵ ڕاستە ئەبێ سیستەمی سەرۆکایەتی لە هەرێم بگۆڕێت و پێویستە ئیتر بەس بێت، پێویستە قانون دامرێت. بەڵام سەر ڕایشەوە پێویستە لە ئەو قاڵەقاڵشە ئەو قاڵەقاڵش ئەکرێت لەسەر سەرۆکی هەرێم و قاڵەقاڵشە و ئەم ململانیشە لەسەر بژێوی خەڵکی بکرێت، لەسەر سەرەتایەکانی ژیانی مرۆڤ بکرێت. دیارە ئەو ململانیانە جگە لە بەرژەوەندی تایبەتی خۆیان، هیچ بەرژەوەندیەکی هاوڵاتیانی تیانە، چونکە بەقەدەر ئەوەی لە خزمەتی گیرفان و کورسیەکانی خۆیانایە، بەقەدەر ئەوە لە خزمەتی قوتی خەڵک و بژێوی خەڵکی ڕەشوڕووتی کۆمەلگای کوردیانە. و هیچ کات من لەو باوەڕەدا نیم کە ئەم ململانیانە بۆ خزمەتی هاوڵاتیان بێت، چونکە ئەگەر قەرار وا بێ خزمەتکردنی خزمەتی هاوڵاتیان بکەنەوە ڕێو شوێنی دیکە هەیە و ڕێگە چارەی دیکە هەیە و زۆر شتیان پێ ئەکرێ ئەگەر بیانەوێ. بەڵام گرفتەکە ئەوەیە ئەوان هەر لە ئەزەلەوە بڕیاریانداوە کە هاوڵاتی بوو بێت و نەبوو بێت، لای ئەوان جگە لە گیرفانی خۆیان هیچ شتێکی تر نرخێکی نییە و جگە لە کورسیەکانی خۆیان هیچ شتێکی تر نرخێکی نییە. بۆیە من لەو باوەڕەدا نیم کە ئەمە بۆ خزمەتی هاوڵاتیان بێ و بەقەدەر ئەوەی ئەم کۆمەڵێ شخصن و کۆمەڵێ تاکن کۆبوونەتەوە و کەوتونەتەوە سەر پارە و سەروەت و سامانی ژەرزەوی سەرزەوی ئەم وڵاتە و گیرفانی خۆیان بە دەربەولاوە هیچ شتێکی تر جێی گرنگ و ئاماژە ئەوان نییە. بەڕای من ململانی حیزبەکان بکرێ و نەکرێ ئەو قراری کە لای خۆیانەوە لەسەرەوەیە بڕیاری لەسەرەدەن، چونکە ئەگەر بێت و ئێستا چایە بخشێنین بە پەرلەمانە و ئەم بابەتانەی کە ئەم ماوە کردیان بەڕاستی جێ ئەوە بوو جێی دەستخۆشی بوو خەریب و ئەگەیشتنە ئەنجامێ. بەڵام کە لە دواخرا گەیشتن و ئەنجامانەی خوارەوە، یعنی هەنگاوێکمان نابوو پێشەوە دوو هەنگاومان چوینە دواوە. وڵای لە بۆنەی ئەم باوی دۆخە سیاسی لە باتی ئەوەی حزبە سیاسیەکان هەوڵی سازان بدەن ئەوای بیەکیان لە سازانی ئەم هەوڵاتیانە بکداتە کەوا چوای مانگە مووشیان نیە. بە قەناعەتی من ئەم حزبیە لە کوردستان بفرۆشن بە وڵاتێک و بەڵام بەس وەشە دەبیان ژێنێ وەکو کۆیلەکان، ئیستا لە کۆیلەکان خەیاتیمان بەسەهاتووە، هیچ ئازادیەکمان نەماوە. بەڕای من ململانی لە نێوان حزبەکانە ئەوە هەر کاتێک ئاوە بێ یا کارەبا بێ یا کەم خزمەتگوزاری، ئەوان زۆر باکیان پێیان نییە، ئەمە زۆر ئاسایە لایەنە، زۆر باخیان پێ مهم. ئەوە لای ئەوانە پۆستەکەی و بەدوای پۆستە و گرنگی دەسڵاتە لای ئەوانە، زیاتر خەڵک نییە، چونکە خەڵک چەندین چەند ساڵە هەر بم شێوەیە دەڕوات و هەروە دەڕوات و هیچ ئاماجێگی بەدی ناکەم لەوەی کە ئەم دەسڵاتە ڕۆژێک لە ڕۆژان بێ چارەسەرکردنی کارەبا یا ئاو بکات. من پێم وایە بە هیچ شێوێک ناتوان ململانەی ئەم حزبانە ناتوان چارەسەری خەیرانەکان، چونکە زەرمەندی یەکەمیش تەنها یەمەی فەقیرین. من پێم وانییە بتوان چارەسەری خەیرانەکان بکەن وا بە ئاسانی، چونکە تا ئێستا نەیان کردووە لە ماوەی 24 ساڵە حکومڕانیە نەیانتوانێ هیچ لە ژیانی ئێمە بگۆڕن.
وەکو تاگەمە ئەبینینە گەنجانە هەموان ڕوو لە ئەوروپاکەن و ئێستا وەکو نەوەتەکان زیاتر ڕوو لە ئەوروپاکەن. بەڕاستی ئەم کێشەی ئیمڕۆکە دروست بووە لە بینی نێوانی حزبە سیاسیەکانە لەسەر کێشەکانی سەرۆکایەتی هەرێمە یاخود دەستوورە یاخود ئەموارکردنەوەی خاڵەکانی سەرۆکایەتی هەرێم. بەڕاستی من بۆچوونی خۆم ئەوەیە دەڵێم بارودۆخی ئیمڕۆی کوردستان، کێشەکانی ناوخۆی کوردستان زۆر لەوە گەورەترە کە لەسەر ئەو بابەتە زیاتر کێشە و ململانەی سیاسی دروست بکرێت. بەسم بۆ نمونای بینی من خۆم بەڕاستی لێرە ناژیم، بەڵام لە ناڕەحەتی و ناهەمواری و بارودۆخی ژیانی خەڵکی بینم کە لە هەموو ڕەوانگەیەکەوە. مەسم بۆ نمونەگەر کە هاوڵاتیە کارمەندی دەوڵەت بێ یاخود ڕێخەرێکی ئیشی وڵات بکات سەیرەکەی بێموچەی هەیە، بێکەسابەتی هەیە، دەراماتیشی نییە، یا مەسەن سەیرەکەی ڕۆژانە هاوڵاتیان قەیرانی نەبوونی بەنزینیان هەیە، نەبوونی سوتەمەنی هەیە، کۆمەڵێک کێشەی زۆریش هەیە کە لێرە لەم وڵاتەی ئێمە زیاتر وا بڵێن کێشەی دەرونی هاوڵاتیان، ناڕەزایی هاوڵاتیان. یعنی لە ماوەی 24 ساڵ حکومڕانی کوردستان یعنی نەتوانراوە سیستەمێک دروست بکرێت کە هاوڵاتی کە بتوانێت بە ئارەزی خۆی مەسەن ڕەزامەندی لەسەر بارودۆخی ژیانی خۆی دروست بکات. و مەسایلی سەرۆکی هەرێمیش بە بۆچوونی من ئەم هەرێمەی ئێمە یعنی پێویست بەوە ناکات کە تۆ کێشە دروستکەی لەسەر سەرۆکایەتی هەرێم. سەرۆکی ئەنجومەنی وەزیران هەیە، سەرۆکی پەرلەمان هەیە، ئەتوانرێت ئەگەر ماوەی سەرۆکی هەرێمیش کۆتایی بێت ئەتوانێت سەرۆکی ئەنجومەنی وەزیران ئیشەکانی سەرۆکی هەرێم بەرەک بخات. یعنی تاوەکو بتوانێت کە دەستوورە بنووسێتەوە و هەموار بکرێت و ئەو یاسانەیش مەسەلەن جێبەجێ بکرێتەوە لە سەرگەڵ ئەمڕۆی کوردستانە ئاگونجێ. بە بۆچوونی من کێشەی سەرۆکی هەرێم ئەم لایەنە سیاسیانە ئەگەر بێت و ینی سازدانێک نەکەن لەوانەیە زۆر بێزاریکەی دروست بێت و هاوڵاتیانیش ینی زیاتر دڵگران بن. بەڵام من بۆچوونێکی خۆم هەیە، ئەڵێم ئەگەر بێت و ئەم هەرێمە ئێمەش بێسەرۆک بێت دەتوانرێت مەسەن ئیشەکانی سەرۆک لەلایەن ئەنجومەنی وەزیران و بەڕێ بکرێت یاخود لەلایەن پەرلەمانی کوردستان و بەڕێ بکرێت. یعنی ئەوە نایانێت بڵێت لەسەر خاڵێک کە کۆمەڵێک کێشەی گەورەتر دروست بکرێت. ئیمڕۆش بە بۆچوونی من هەلێکی گەورە هەڵەقساوە کە بۆ میلەتی کورد بتوانێت کە داهاتوویەک بۆ خۆی دروست بکات لە ناوچەکە. بەڵام هیوادارم کە ببێت ئەم کێشەیە لەسەری سازدان بکەن و نەبێک بە بەربەستێک بۆ ئەوەی کە هاوڵاتیان زیاتر دڵگران بن و ناڕەزاییان لێ بکرێتەوە. پێویستە بە زووتری کات حزبە سیاسەکانی هەرێمی کوردستان بگەن بە ئەوەی کەمکەون بەڕێکەوتنێکی گشتی بۆ چارەسەرکردنی و پرسانی کە لە هەرێمی کوردستانەیە. بە تایبەت پرسی سەرۆکایەتی هەرێمی کوردستان، چونکە لە ئێستای بارودۆخی خەڵک لە ئاسێکی زۆر زۆر خراپایە و ژیانی خەڵک ڕۆژ بە ڕۆژ بێ ئەسەمترە بێ و خاڵێکی گرنگی ئێویش بە جێشتنی وڵاتە لەلایەن گەنجانەوە هەرێمی کوردستان، کە ئەمەش پەیوەندیێکی سەرەکی بە ئەو بارودۆخە سیاسیەوەیە کە لە هەرێمی کوردستانە گوزارێت.